پاتریکانیشمان گرانە یعنی هەرزان نەبرێ وەڵا بە وەرەقەچی دەنجێ نەکەن بە چا وەرەقەیە کوی ڕادەگرن سعاتە و سعات پێنج رام گوتی هەفت هێوارە هاتمە پاتری پێوە نمایە بەو هێوارەی ئەمە ئامۆزاکەم ئەمە خۆمان تقریبا چار جۆتمە لێ دزرا چار گەلابە هەر جۆتی بە چا وەرەقەیە دەکانیش دەکات 16 وەرەقە ئێلۆمە زۆرە خۆمان بارێ 25 زایر دەکەن ئەخەر هیچ معنای حکومەت شمالۆ ناکات باش ئێوە باستان لەوە کرد پێشووتریش ئەم دیاردەیە هەبووە ئایا ئەوانە زۆرێکن لە ئەوە دووەم جارە ئەوە دووەم جارە بە سەمە دێ بەس ئەمە جارەکە دیش گوتمان دێ گەرە چ نییە بەس ئەو جارە دووبارەی کردەوە گوتم بەڕاستی ئەم دی کڕ نابم. لەبەر ئەو وەزعەیە ها تەماشا کە هەموو قەلابمان پێک وەنایە هەر سێ قەلابمان پێک وەنایە هەموو قەلابەکانی تکە ئەو وەزعمانە یعنی هەر بێغایەت دزیەکی زۆر کرایە ئەو هەفتەی نەک برین قەلابەک دوی ئەو جیرانەمان ئەوە هەر سێ چار قەلابیان وەلێ کردیە ئەو جیرانەمان ئەو برادەرانە یعنی گەردارەت و ئای عەسکەری ئای سەدام بەهاری نوێ بەچێن دەری دەری هەمووی یعنی ئەوەش نییە برێ کابرا لە وەختەکی دێتن کەس لە ئەوەی نییە دوێنێ هاتێ لەگە مەغریبێ و قەلابانەی مەی پاتری بردیە بەس ئەوە هیچ باکەش پێ نییە و دێ پاتریەکان دەباتن و دەچینە مەرکەزی شکایەت دەکەی دەرێ کاکە جوتە پاترێکت بای سێ وەرەقەیە دەبی مانگەکی بکەوێ دوێ بەسە تا بینە و بەردەی ئەوەی دەکەی بڕۆ مەحکەمەی شکایەت کۆ بینەوە من جۆتە پاترێکم لێ بدرا دەبیم هەفتەشی بەس بچمە مەرکەز و ئەوەی هاچۆی بکەم. نرخی ئەو پاتریانە چەندە؟ نرخی ئەو پاتریانە وەڵا بە چاریە و بە سێ و جۆتی و.